ئای سندم خواریە دەیهینم داچینۆ منداڵام بێ ئاواتمە ڕۆژێک لێوم لەسەر گۆن ئەو خاڵام بێ دەستم لە ناو هەنار و هەرمێ و پرتەقاڵام بێ زۆر دەترسێم مەرجی من بۆ دووری چاو کاڵام بێ پاش مردنم وەسیەتم بۆ دۆست و هەڤاڵام بێ ئەس دەکەم شیوەنی من بەناڵی شمشاڵام بێ باگۆڕەکەم تەنیا بێ دوور لە خەڵک و ماڵام بێ دوور بێ لە خزم و کەسم دوور لە مام و خاڵام بێ لە ناو باغی سوسن و گەزیزە و هەڵاڵام بێ سڵاو لە کاک گۆران و لە دۆست و هەڤاڵام بێ لەو خودایم داوایە بابی دە منداڵام بێ یاخوە سەروەت و ماڵی دوور لە دزی و تاڵەمان بێ